بۆ نمونە لە لایف مۆزیکەکانە زۆرتر کام گۆرانیکە کردی ئەڵیتەوە؟ ئەمن لە لایف مۆزیکەکان بەڕاستی لەوانەیە لەبەر ئەوەی گۆرانیەکانی خۆم با بڵێن کەمێکی زۆر با بڵێن دەتوان لایفەکانم پڕ بکەنەوە، بەڵام ئەو گۆرانیانە شەڵدەبژێرم کە لە ستایلی دەنگی من دەگونجێ. مەسەڵەن گۆرانی کاک تەنیاشی تێدایە، گۆرانی کاک زەکەریا تێدایە، هونەرمەندی شاری هەولێر و گۆرانی هەردی برامی تێدا، گۆرانی کاک ئاژدەری تێدا. کاک خۆشبەختانە وابزەم لە زۆربەی زۆری ئەو ناوانەیە کە هێنا منە وەکو موزیک ژانێک بەشدار بووم وەخت خۆی لەگەڵان. بەڵام ئەگەر بتوێ مەسەلەن گۆرانی چیکاک هەردی بە من بڵێ، ئێستا مە بەسەکردەوە بێ ئەو کوپلێ گۆرانی گۆرانی کاکەری تامەوە دەڵێن باشە گەبرادرانی مۆسیقا دەفەرم و زۆر زۆرمان پێخۆشە. ستۆرێک فادێزێکم دەدانێ بەقەرس نەدەتوانم لەگەڵ تا بم، نەدەستیشم لە تۆ بەر بێ، نەبووم دەکرێ بێ تۆ بژی، ناو عیشقم هەتا سەر بێ، نەدەتوانم لەگەڵ تا بم، نەدەستیشم لە تۆ بەر بێ، نەبووم دەکرێ بێ تۆ بژی، ناو عیشقم هەتا سەر بێ. خۆشەویستی تاگیرێکە ڕوح و دڵ دەدەجلسێنێ، نەتاوێ ئازادم دەکا، نەکۆتاییم پێدەهێنێ، نەکۆتاییم پێدەهێنێ. هاوار بۆ پەنایەک هاوار، بە دەردی ئەو عیشقە دەمرێ، چێکم ڕوو لە چێکم کە بێ هودا دەڕوامرم، ڕۆیشتۆورێم دەڕوامرم، ڕوو لە چێکم ڕوو لە چێکم کە بێ هودا دەڕوامرم، ڕۆیشتۆورێم دەڕوامرم. یاخوا ئەو دەنگت هەر خۆش بێ، خۆش ئەڵێم بەخوا ناخۆشە، نەتاوێ ئازادت بکە و نەکۆتاییشت پێ بێنێ. قورس ئازانی زۆریش قورسە، هەرمژی یاخوا ئەو دەنگت خۆش بێ لەگەڵ نوێژ ئینشاءەڵا هەر سەرکەوتوو بن کاک هەرێم جان جان.